ئیلاهەنا جیهان گشتی کش و ماتە ڤایرۆسێکە هێڕشی هێنا ئالەم ساتە لە سەردەمی فەیسبووک و هەروا چاتە هێرشی هێنا لە بۆ گیانمان هاتە هاتە لە گشت لایەک پارێزەکرێ خۆپارێزی خۆت پارێزی لای گشت کەسێ جێگای ڕێزی فەرق ناکا باڵا دەستی یا بەهێزی سپی ڕەش یا سوور یا بە پێزی دەرگاکانمان بەسەر داخست لە دەستمانە دەستەوانە دەمامکی دەم مەبەستمانە کەرەنتینە دژی کۆرۆنا لە هەستمانە لە نێوان ئێمە و ئەودا بەربەستمانە دەستان بشۆن تەعقیم بکەن دڵ و ماڵتان مەچونە لای گشت خزمانتان مام و خاڵتان دوای ناخۆشی هەر خۆشیە ئەمە حاڵتان زلەی میهرە شیرینیە لە جێی تاڵتان زۆر وردترە لە قیاسی زەڕڕە سەلمێنەرە بۆ شاڕێگا و ئاگەورەیی بەدیهێنەرە ڕاچڵەکێنە لەم غەفلەتە تۆقێنەرە بخۆر و کردەی هەروا حەڕام ترسێنەرە لە تاریکی هەڵدەکرێ لە تاریکی هەڵدەکرێ بێشک چرا خۆت پارێزە لە بۆ تۆمە خوشک و برا ڕەشی کەوە لە ڕابردوو هەرچی کرا بە یەک تۆبە بۆ لای خودا ڕێک ڕێک خرا بۆ لای خودا ڕێک ڕێک خرا.